بینەرانی ئازیز لە هەر شوێنەکەن سڵاوی ئەمەتان لێبێ و ئەم کاتتان باش پرۆگرامێکی دیکەی ئێوارەی سلێمانیتان پێشکەش دەکەم بۆ ئەمڕۆ میوانداری زۆر بەڕێز جێفری گۆردن فلیپسەکەین کە بەڕێزیان دامەزرێنەری نێودەوڵەتی ڕێکخراوی N2N قسە و باسەکەین لەسەر کار و پرۆژەکانی ڕێکخراوی N2N. بەڕێز جێفری بەڕێزیان هاوڵاتی ئەمریکان بەڵام بە خۆشحاڵیەوە کامەران بەڕێزیان لێرە لە دوای کامێراوە کاری وەرگێڕانمان بۆ ئەکا. بەڕێز جێفری بەخێربێی سپاس بۆ ئەوەی کە ئەمڕۆ لێرە ئامادەی سپاس بۆ تۆ. بزانم ماوەی چەند ساڵە لێرە ئەژیت چۆن بوو کە سەردانی کوردستانت کرد یەکەم جار؟ How many years have you been living in Kurdistan? How did you decide to come to Kurdistan? We initially came in 2003. بۆ یەکەم جار 2003 کە بیستمان کە خەڵکی کورد چەندیان چەشتووە چەند ئازاریان چەشتووە لەلایەن ڕژەمەکەوە و تیمێکیان لە هاوڵاتیانی ئەمریکای لاتین پێگەێنا و 12 کەس بوون بۆ یەکەم جار کە هاتنە کوردستان. واتە پێشتر هیچ کات ناوی کوردستانت نەبیستە بوو بیرت لەوە نەکردەوە سەردانی کوردستان بکەیت تەنها دوای پرۆسەی ئازادکردنی عێراق لە ساڵی 2003 تۆ بیرت لەوە کردەوە کە سەردانی کوردستان بکەی وە شوێنێک بە ناوی کوردستانەوە ببیستیت؟ Before 2003, before you decided to come to Kurdistan, have you ever heard about the name of Kurdistan or how did you decide to come? Yes, it's almost tragic. تقریبا وەکو تراژیدیایەک وایە خەڵکێکی زۆر کەم لە کوردستانیان بیست بوو بۆ نمونە کارەساتی هەڵەبجە کە 1970 ڕوویدا 16 بە هیچ شوێ نەمبیست بوو تا ئەو کاتێک کە بۆ یەکەم جار گەیشتینە ئێرە زیاتر فێر بووم لە دەربارەی هەموو ئازارەکانی کە کورد چەشتەتی. بەڵام دوایەوەی کە جەنگی ڕزاکردنی عێراق هەڵگیرسا دووبارە پێداویستێکی زۆر هەبوو لە کوردستانە کە پێویست بوو ئێمە بین و هاوکار بین بۆیە هەتا داهات هاوکاریەکان زیاتر دەبوو بۆیە ئێمە وەکو ڕێکخراو بڕیارماندا کە بینە ئێرە و هاوکاری خەڵکی کوردستان بین. لە سەرەتای کارکردنتان کە هاتوون بۆ ئێرە خۆت و هاواڵەکانت زیاتر پێویستیەکان لە چ ڕوویەکەوە بوو و ئێستا پێویستیەکان لە چ ڕوویەکەوە؟ هیچ گۆڕانکاریەک ڕوویاوە لە ڕووی پێویستیەوە لە 20 ساڵ پێش ئێستا بۆ ئێستا؟ Comparing from the first time you arrived to now, what were the needs back then? And what is it now? Is there any differences between them? Well, I'm amazed with the amount of growth and بەڕاستی زۆر سەرنجڕاکێشەکە کوردستان و کوردستان چۆن گەشەی کردووە. I'm not sure all of it is positive. بەدڵنیاییەوە ئەم گەشە سەرنا پۆزیتیڤە. Of where money is going, which is a concern to me. But on the other hand, I see how education has improved. ئەگەرچی تا ئێستا بە شێوە لە شێوەکان مەسەڵەن بەو شەوەی کە پێویست بوو گەشەی نەکرەوە بەڵام بە هەمان شێوە لەلایەنی پەروەردەیەوە گەشە سەرنێکی باشە بینم وەک چۆن ئینتەرنێت باشە و هەمان شێوە خراپیشە بۆیە تێگەڕایی دنیا بچکۆلە بووەتەوە و خەڵک زیاتر لە کەلتورەکان شارەزای یەکترن. And so in some ways I am tremendously encouraged by the level of education. بۆیە ئەتوانم بڵێم بەڕاستی سەرنجی ڕاکێشاوم کە ئەو گەشە سەرنەی لە کەلتوری کوردیا ڕوویداوە. And so in that way I'm happy, but بۆیە زۆر دڵخۆشم بەو گەشە سەرنەی کە ڕوویداوە بەڵام بە هەمان شێوە لەلایەکی ترەوە هەنێ نیگەرانیش هەیە بە نمونە ڕێژەی جیابوونەوەی هاوسەران کە بەرز و بەرسرو بە هەموو ڕۆژێک زیاترە بێ بەڕاستی ئەوە هەنجەی نیگەرانیە. باشە بزانم لە سەرەتایە کە هاتی بۆ ئێرە باسی ئەوەت کرد کە بۆ ئێستا گۆڕانکارێکی زۆر کراوە. بزانم ئێمە پێویستمان بەچیە وەکو کورد وەکو ئەوەی کە تۆ وەکو هاوڵاتیەکی بیانی هاوڵاتیەکی ئەمریکی کە یەکەم جار هاتووی چاوە بە ئێمە کەوتووە هەنێک باست کرد کە ئێمە زیاتر لە ڕووی پەروەردەیی و زیاتر پێویستمان بەوەی فێر بین.
جیا لە پەروەردە ئێمە پێویستیمان بە چیترە؟ Except the education that you mentioned, we need you as a U.S. citizen. What else do you think is the major need of the country? Again, for example, I believe in marriage. من برايش تاعهم بهاوسر جيري هي. Family is part of what holds social structure together. براي تاعهم بكمالاتي بنو لناويشة بدروس كدني خزانة بنياماني So when خزانة. families begin to disintegrate, I believe culture begins to disintegrate as well. هرچون كخزان أجر برو روخان چه بهمان شو كمالگاش برو روخانة چه. And so that's why one of the things that I thoroughly enjoy is teaching a course that's called بويا اشتغلوا شتاني كوراسي بيم خوشة هم مجاري كدموا هاو كاربم لي سيميناري لسر هاوس الجيري كمالاتي بونا. People communicate as well in marriage and how to improve بيم خوشة هاو كاري خالشي جنج بن چون هاني عمدم كهاوس الجيري بكنو خزان دروس كنو چونيش خزانة شي تندرست برای وبر. When I do the course, أنا جارك أو كورسانة على I ما. kind of do this on purpose culturally. أنا جاب ما بس مثلا كالتوريا أو اشتاقم And I start out saying, I hear that many people here are married because of arranged marriages. أنا جالهم بيستوما كخلتنا كعوس الجيري بخوشويسي ناكن مثلا خزانكان يعني قراريان بودن وقان بصلات يعني. And divorce is 50%. ورجي جابونا استطاع بنجاية. And then I say, in the United States, we marry for love. بلام لهما كاي شالم لأمريكا بخوشويسي خزان. The divorce rate is 50%. وبهما شو رجي طلع استطاع بنجاية. So it's not about arranged marriages. بويا اشتكى أولنية بخوشويسي بويا جولي شيتر هاوس الجيري كراو. The right tools. زياتر لسرواك كتشون أمراضي تندرست بيبو بنياناني خزان. بتواني شون communication دروسكي شون چارە سەری کێشەکانی بینیان بکەیت ئەمە جیاوازەکان دروستەکە. لێرە لە کوردستانە زیاتر لە 4,000 کەس لەو سیمینارانەمە بەشداریان کردووە. زۆر باشە. بزانم تا چۆن باسی ئەوەت کە بەلای تۆ خێزان گرنگێکی تایبەتی هەیە و زۆر کاریش لەسەر ئەواکەی کە خێزان یەکگرتوو بێ و کار لەسەر ئەواکەی کە گەنجەکان گرنگی بە هاوسەرگیری بن و گرنگی بەوە بن خێزانێکی بەختەوەریانە بێ. بزانم ئەم شتەی کە باست کرد چۆن ڕەنگدانەوەی هەیە لە ناو ژیانی تایبەتی خۆتدا و پێش پرۆگرام باسمان کرد کە تۆ باسی ئەوت کرد ئێستا لە چیلی ئەژیت خێزانێکی گەورەت هەیە ئەمە ئەم بیرۆکەی خێزانێکی کوردەواری بووگاستوتەوە بۆ ژیانی تایبەتی خۆت. Let me ask you a question and how you mentioned you encourage young people to build families and give tools to have a healthy communication. And before we start the program, you mentioned that you are living with all of your kids and spouses. I wanted to know if this is where this idea come from. It's a combination, actually. In the United States, when I was 17, I left home. أما تبع توانم بلما فكرت كلاجا كلا أمريكا جام. Went to a university far away from my family. حفظ عليها شو مزانكو جابوا مولا خزانكم لعائلكم. So I didn't learn it there. لوي أوشتا بدلني أو لوي فير نبوم. Family is very fractured in the United States. أو كاتي من كجنز مو بيستاشوا خزانكان زور دور ليك جيانو بيوندي شيء زور تونيان نبو. But the day after our first wedding anniversary, we moved to Chile. دوای یک سال هاوسر جیری کردنم لەگەڵ هاوسەرم چوینە شیلی. Where family values are still intact. کە لەوێ تا ئێستاش بە شێوەیەک لە شێوەکان بەهاکانی خێزان پارێزراوە. And so we began to learn that concept. بۆیە لێەوە دەستمان بۆ کرد کە فێری ئەو پێکەوە ژیان و کەلتوری ناو خێزانە And then بین. in 2003 we came to و دوایەوەش Slemania, 2003 کە هاتینە سلێمانی. and we were 12 people. 12 کەس بووین بۆ یەکەم جار. And we all lived together in one house. هەمومان لە یەک خانەوە پێکەوە ژین. And when the Kurdish people started coming and visiting our کە home, میوانە کوردەکانمانە هاتن سەردانی ماڵەوەیانە کرد. they said, "Oh, you're Kurdish." You are like ئێوە us." زۆر کوردان ئاژین وەکو کوردەژین. So Kathy and I, my wife, were the oldest بۆیە people. کاتی هاوسەر مومن So we kind of represented being بە the parents تەمەنترینیان of بووم all بۆیە these وەکو young دایک و people, باوکیان هەڵسوکۆتمانە کرد ئەو because we کاتە. had
one of our sons, who was 14. یەکێک لە کوڕەکانیشمان لەوێ بوو کە 14 ساڵ بوو لەو daughter at کاتە that time, who was 21. کچەکەشمان کە 21 ساڵ بوو لە هەمان شێوە لەو تیمەیە بوو But everyone was under 25 years. هەمویان لە خوارد تەمەنی 25 ساڵی ئەو بوون But Kurdish are so hospitable. بەڵام میوان دۆستی و هاوڕێ دۆستی کورد زۆر زیاترە So even لەوە though our family of 12 was so large, we got invited to هەرچەنە many ئێمە Kurdish 12 کەس بووین و عائلەیەکی زۆر بووین چەندین جار داوەت کراین و بانگێش کراوین And I fell in love with the Kurdish بۆیە لەو کاتەوە من کەوتمە خۆشەویستی people, کوردەکانەوە the culture خۆشەویستی کەلتورەکەیان and the values that they have. ئەو of بەها family. گرنگانەی بە نرخانەی کە هەیەە لە And خێزانە so و بۆیە we just kept living that way even when we بۆیە were تر children. ئەو نەمانگردە و پەروەردەیەمانگرتە خۆ بۆ شێوە ژیان So we have 4 children, ئێستا 4 مناڵمان هەیە 9 grandchildren, کوڕەزا و کچەزامان soon هەیە to have a great granddaughter. بەم زوانەژە بینە بە پیرە And we پیرۆزە all live together. و هەمووشمان بەیەکەوە ئەژین ئەمە پرسیارە بکەم کەمێک شخصیە بەڵام وەکو ڕێنماییەک بۆ گەنجەکانی ئێستا باسی ئەوەت کرد کە لە تەمەنی هەرچەند ئەم پرسیارە کەمێک دوورە لە باگراوندی پرۆگرامەکەەوە بەڵام حەزەکەم وەکو کەسێک کە ئەزمونت هەبووە لەو بارەیەوە بۆ پێم خۆشە پرسیارە دێ بکەم باسی ئەوت کرد کە لە تەمەنی 17 ساڵیەوە تۆ لە زانکۆ وەرگیراویت و لە دەروەی خێزان بەجیا ژیاویت ئەزمونێکی چۆن بووە تا چەند گرنگە بۆ نمونە ئەگەر کەسێکیش بۆ نمونە لە ڕووی مادیەوە کامل بێ لە ڕووی هەموو شتێکەوە کامل ببی و بە تەنیا بژی بەڵام لە کۆتایی هەر پێویستی بە خێزانە چونکە بەداخەوە لە ئێسایە لە خێزانی کوردەواری خەریکە لێرەش لە کوردستان وای لێ کە کچ و کوڕ پێیان خۆشە لە دوای تەمەنێکەوە ئەگەر هاوسەرگیریش نەکەن بە تەنیا بژن یعنی ئەمە خۆت ئەزمونت کردووە ئەمە تا چەند گرنگە ئەگەر بە تەنیاش بژی بەڵام تۆ هەر پێویستت بە خێزانە پێویستت بە دایک و باوکە پێویستت بەوەیە کە چواردەورت کەسانێکی باش هەبن. So let me ask you a question, even though it might be out of the subject of today, but as your experience, and you mentioned that you left the family after 17-year-old when you went to the university, from your long experience that you've been living alone and also married for a long time, how do you advise the young people, even in Kurdistan right now, some people refuse to marry. They even though economically they do very well, but they decide to go like live alone. Yeah, and this is a global condition that I see around the أما world. دۆخێکی جیهانیە کەوەی کە جەنابەت باست کرد لە پرسیارەکەیە People are committing later and later to marriage. بۆیە خەڵک درەنگتر و درەنگتر بڕیاری هاوسەرگیریە دەن تاخیریەکەن. Once again, I feel it's part of a culture دووبارە that is showing people that happiness comes through بەشێکی ئەو کەلتورە عامەیە کە لە هەموو دنیای پیشانە درێکە خەڵک happiness comes from meeting your own personal goals. ئەوەیە هەموو خۆشبەختی ژیانە بەستنەوە بەوەی کە ئامانجەکانە لە پێشترە زووتر سەرکەوتن بەدەستبێنی پێشەوەی هاوسەرگیری بکەی لایەنی داراییت باشتر بێ ئەنجا. And I fear, and I've already seen it, that very many people are advancing now in age and are very lonely. بۆیە ترسی من لەوەیە کە بەڕاستی کۆمەڵی خەڵکە بەو شێوەیە تەقیریەکەن بنیادانی خێزان ئەوانەی کە بەتەنیا ژین زۆرینەیان نامۆ ئەژین خەمبار ئەژین زۆر دڵخۆش نین. It's a hedonistic, self-centered life that ends in being alone. بۆیە زۆرێک لە کەسان ئێستا بەڕاستی درێژایی ژیانیان هەتا کۆتایی ژیانیان هەر بەتەنیا ئەژین. Years ago in California, I was a surfer, you know, in the ocean. سێرفیم نەکرد با بڵێ خلیسکانی سەر And Chile has coastline. وەک چۆن چیلی کە بەحرێکی کەنار بەحرێکی باشی هەیە. لەگەڵ کوڕەکانما بووم لەوێ. دوو لە کوڕەکانم خۆم فێرم کردوونە نەسا دوانیان با بڵێن پاڵەوانی شیلین لەو یاریە. ئەگەر تەسەوڕکە ئەگەر بەتەنیا بژیمایە چێ پاڵەوان بووە ئێستا کوڕم نەبووە. و ئێستا لێکۆڵنەوەکان دەڵێن کە خەڵک کەسێک لە تەمەنی منە کە مانگینەوە بم بە 70 ساڵ.
people that live with grandchildren tend to live 10 to 15 years longer. ئەو داپیرە و باپیرانەی کە لەگەڵ مناڵەکانیان کوڕ و کوڕەزاکانیان ئەژین تەندروستتر و تەمەندرێژتر ئەمێننەوە. ئەو لایەنە ڕۆحیەیە و سەپۆرتە ڕۆحیەی کە ئەو دروستکردنی ئەو کەلتورەی کە لە بینیانەیە. لە ئەمریکا بەداخەوە خەڵکانێکی زۆر دایک و باوکان ئەنێردنە خانەی پیری کە زۆر بەداخەوە جێداخە. لێرەش خەریکە بەداخەوە لێرەش ڕێژەیەکی کەم هەیە لەو بەڵام بە خۆشحاڵی و جارێ نەبووە بە دیاردا. Even though the number is low, but people also started here to send their parents to the rest houses. با بڕێنە ناو ناوەڕۆکی پرۆگرامەکە و باز لە ڕێکخراوەکەتان بکەین بە ناوی N2N. بزانم ئاماج لە دروستبوونی چی بوو زیاتر هەدەفتان بوو کە کار لەسەر چ شتێ بکەن لە کوردستان. If you go, let's go deeper into our title for the organization. What was the goal of the organization? So we're very committed. Actually, the word N stands for neighbors to nations. Neighbors to nations. So it's local. هەر وەک ناوی ڕێکخراوەکەمان Neighbors to Nations دراوسەی گەلان کە هەم لۆکاڵیشە و هەم گلۆباڵیشە. ئێمە کمیونیتییەکی جیهانین گلۆباڵین. But our passion, like I said, is waging peace instead of waging war. ئێمە دروشمشمان بەرپاکردنی ئاشتیە لە جێی بەرپاکردنی جەنگ. And so how do you wage peace today? چۆن بتوانین بەڕاستی ئاشتی بەرپا بکەین لە جێی For example, our first center is in Rapari. بۆ نمونە سنتەرێکی کۆمەڵایەتیمان لە ڕاپەڕینەکە یەکەم سنتەرمانە. In 2003 that was an abandoned area. 2003 ئەو ناوچەیە بەڕاستی چۆڵ بوو کەسی لە دەور نەبوو. هەر وەک ئاشکرایە چۆن سەدام حوسێن ئەو هەموو گوندەکانی وێران کردبوو خەڵک. ئەمانە ئەم ئۆردوگا زۆر ئەم لێیانە ڕاپەڕینێکێکە لەوان کە چۆن لە لادیەکانەوە بە زۆر سەدام هێنابوونی لەوێ نیشتەجێ کردبوو. بۆیە لەوێ پارچە ئارزێکی زۆر گەورەیاندا پێمان. لە بینی 2003 بۆ 2007 بنیادمان ناو لە 2007 بە ڕسمی بە فەرمی کرایەوە سنتەرەکە. بێنە پێشای خۆت 20 ساڵ پێش ئێستا بەڕاستی خانمان دۆخیان جیاواز بوو. بۆیە ئێمە دەستمان بەوە کرد کە خزمەتێکی خانمان بکەین لە پێشا خەیاتی و هونەر و زمانی ئینگلیزی و زیاتر لە 1000 کەس کە خولە خەیاتیەکانمان کە ئێستا خاوەنی پیشەی خۆیانن. ئەمە دروستکردنی دەستی کاری خانمانە بە تایبەتی. دوایەوە چۆن کەلتور ئەگۆڕێ و بەرەبەرە پێشەچێ. لە پێشا سنتەرەکەمان ناوی سنتەری ژنان بوو بەڵام چۆن کەلتور پێشەکەوێ ئێستا کە سنتەری خێزانیە مۆسیقا زیاد کرا سەمای بالیە هونەری جەنگی تایکواندۆ دیوارەیەکی شاخوانیمان بە هەمان شێوە هەیە لەوێ. بۆیە ئێمە هەمیشە لە هەوڵاین کە ئەو هەلە بە فراهم بکەین بۆ ئەوانەی کە ئەو هەلایان نەبووە. باشە بۆ هەموو تەمەنێکە یاخود بۆ تەمەنێکی گونجاو Is there a certain age that people want to participate or? No, we accept children as early as 5 years old. هەل لە تەمەنی 5 ساڵیەوە هەتاوەکو هەموو تەمەنەکان کراوەیە چالەکیەکان بۆ هەمووانە. باشە بۆ ئەم One of the beautiful things is the universities see what we are doing and they actually are sending volunteers. یەک لەو شتە جوانانەی کە لێرە هەیە هەمانگیێکی باشمان لەگەڵ زانکۆکانە هەیە ئەوان ڤۆڵەنتیەرە نێرن خەڵکی خۆبەخشە نێرن کە هاوکاری پرۆگرامەکانمانن. باشە تا چەند هاوکارتانن زانکۆکان باسی ئەوت کرد تا چەند زانکۆکان لە توموحی توایە هاوکاری زانکۆکان لە توموحی توایە. How far the universities cooperated with your programs and activities? Especially in the summertime. بەتایبەتی لە هاوینانە زۆرێک لەوانەی کە ئینتەرنن کە خولی هاوینیان هەیە. So they will come from 1 to 3 months to یەک بۆ 3 مانگ لەگەڵمان ئەمێننەوە بە خۆبەخشی کارەکەن لەگەڵ
according on what they're studying. ئەمێش کە سەرەوەستاوە چ بەشێکە خوێنن و لە چ بەشێکە هاوکارمان باش بزانم کار و چالاکیەکانی ئێوە کوڕەخراو تەنها لە کوردستانە لە چوارچێوەی هەرێمی کوردستانە یاخود لە وڵاتانی دیکەش هەتانە do you only have programs and activities in Kurdistan or other countries out of We also have in Northern Africa. لە ئەفریقای باکوور فەرمان هەیە Officially opening some in Latin America as well. لە ئەمریکای لاتینیش بە هەمان شێوە کار و چالاکیمان هەیە ئەو بەردەوامیشە لە گەشە سەندن و بە هەمان شێوە بە پارتنەرشیپ بە هەمانجی لەگەڵ چەندین ڕێکخراوی تر لە وڵاتانی جیاواز کار دەکەین لە تایلاندین بە هەمان شێوە لەوێ چۆن کار لەسەر دروستکردن یا هێنانەوە ناوەی ئەو خەڵکانەی کە کاری لە شڕۆشی ئەوەکەن و بە هەمان شێوەش لە ئیسپانیاش بنکەمان هەیە هەر چۆن لەو کاری لە شفرۆشیەوە ئەیانهێنینەوە دووبارە ئەیانکەینەوە پەروەردەیانەکەینەوە بە کەسێکی تەندروست و دووبارە بۆ ناو کۆمەڵگا و سوودمەند بن. باش باس یەوت کرد ئەو وڵاتانی کە باست کرد زۆربەیان یاخود ئەگەر بڵێم زۆربەیان لە ژێر هێڵی هەژاریەوەن یاخۆ بۆ وڵاتانە ناسراون کە لە ژێر هێڵی هەژاریەوەن و ئێوە سێ ئامانجتان هەیە کە پێشتر پێش پرۆگرام باسم کرد کە لە ڕووی مرۆیی و پەروەردە و چیتر تەندروستی ئێوە لەسەر ئەو سێ بابەتە زۆر کار ئەەکەن یاخود پرۆگرام و پەیڕە و پرۆگرامی ئێوە لە کوردستان جیاوازە وەک لە وڵاتانی دیکە یاخود لە وڵاتانی کاری ئەەکەن هەمان پەیڕە و پرۆگرامتان هەیە یاخود لە وڵاتێک و بۆ وڵاتێکی تر لە کەلتورێک و بۆ کولتورێکی تر ئەو بەرنامە و پرۆگرامتان ئەگۆڕێت. As you previously mentioned that most of the countries you are working in are the third world countries, the poor countries, and based on that is your rules or types of activities vary from a country to another? Yeah. Like specifically in Northern Africa, there is a high percentage of handicapped children. And in certain cultures, handicapped children are seen as shame. مناڵی کەمەندام وەکو شومێک وەکو عیبەیەک سەیر دەکرێن بۆیە دەرەکرێن لە ماڵەوە. بۆیە چەندی سنتەرمان هەیە لەوێ بۆ ئەو مناڵە نابەکام و کەمەندامانە کە ڕاهێنانیان پێەکەین بە هەمان شێوە ڕاهێنان لەگەڵ دایک و باوکیان ناکەین چۆن لە فیزیکەڵ تێراپیەوە سوودمەند بن لە هەوڵیەوەین بەڕاستی ئامانجمانەوەی کە ئەو ستیگمایە ئەو تابووەی کە هەیە لە بەرامبەر خەڵکی کەمەندام و نابەکام بیڕێوێنینەوە. Many villages in Africa, the continent of Africa, do not have drinking water. چەندین گوند و ناوچەی دانیشتوان کە خەڵک لە ئەفریقا ئاوی خواردنیان نییە. کارێشترمان لەوێ ئەوەیە کە ئێمە ئاوی خواردنەوە لە ڕێی هەڵکردنی بیرەوە دابینەکەین بۆ گوندانە. ئەو هەموو وێنەی کە ئەیبینی ئەو منداڵە ڕەش پێستانەی کە بەڕاستی کە قەڵەو دەرەکەون لە خەڵک ڕەنگە وابزانێت کە ئەمانە بەڵام ئەمە هەمووی پارەسایت و مشەخۆر و بەکتریایەکە لەگەڵیان ئەژی بۆیە تراژدیایەکی زۆر گەورەی تەندروستی هەیە لەوێ. زۆر ڕاستە. بزانم بەڕێز جەفری هەز ناکەی لە دوای ساڵی 2003ەوە کە هاتووی بۆ ئێرە گۆڕانکارێکی گەورە لە هەموو ڕۆیەکەوە بۆ کوردستان هەیە ئەو خۆشت بە چای خۆی بینی و تەو باست لە زۆری نەشیان کرد. بزانم لە ڕووی تەندروستیەوە هەز ناکەی زۆر کوردستان زیاتر بەرەو پێشەوە چون بۆ نمونە باسی منداڵانی کەم ئەندامت کرد لە وڵاتانە لە ئێستا بە خۆشحاڵیەوە لەبەر ئەوەی کە کەرتی تەندروستی لە هەرێمی کوردستان زۆر باش بووە بۆ نمونە دایکانی دووگیان زۆر گرنگی بەوە ئەیان کە کوتانەکانی مناڵەکانیان کوتانەکانی خۆیان گرنگی پێبن بۆ ئەوە یعنی ڕێژەیەکی بە خۆشحاڵیەوە کە ئامارەکان ساڵانە باز لەواکەن کە منداڵانی نەبەکام و کەم ئەندام زۆر ڕوو لە کەمبوونەوە ئەکەن یعنی هەز ناکەی لە ڕووی تەندروستیشەوە هەرێمی کوردستان زۆر بەرەو پێشەوە چوو بێ؟
From 2003 to now, don't you see a good progress health-wise in Kurdistan? So that now government is really trying to educate the moms to vaccinate their children. Don't you see that, in your opinion, that every day less and less of I see handicap and I see an disabled incredible people. increase in the health programs here, which is very encouraging. بدڵنیاییەوە شتێکی خۆشە کە گەشێکی تەواو بینم لە We سەکتەری just تەندروستیە. finished 7 years working in the Ashti refugee camp. ئەمڕۆ توانم بڵێم دوای 7 ساڵ خزمەتکردن لە کامپی ئاشتیە کامپی ئاوارەکانە لەوەیە کە دۆخان جیاوازە. We took in 3 medical teams over the last 3 years. بۆ لە ساڵانی 3 ساڵی ڕابردووە 3 تیمی تەندروستی یا دکتۆرمان هێناوەتە کوردستانەوە. Now it broke our hearts to see the camp closed بەداخەوە officially. کە کامپەکە داخرا و گەڕانەوە شوێنی خۆیان بیریان ئەەکەین. But we've been invited into the Barrica بەڵام لە ئێستاە بە هەمان شێوە Syrian refugee camp. کار و چالەکەکانمان گواستۆتەوە بۆ کامپی باریکە لەوێش بە هەمان شێوە یەکەمین تیمی تەندروستیمان هاتەوێ attended more than 500. خزمەتی زیاتر لە 500 بۆ 1000 لەو بینە خەڵکمان خزمەت So کردووە. as health improves in the city, we have switched our focus هەر بۆیە وەک جەنابەت فەرمووت کە سێکتەری تەندروستی لە شارەکانە گەشەیەکی باشی کرد بۆ ئێمە زیاتر خزمەتەکانمان ئەبین بۆ خەراب شارەکان بۆ شوێنانی کە دوورە دەستن و ناگەن بە تەندروستیەکی. بەڕە جەفری پێش پرۆگرام باسی شتێکمان کرد باسی ئەوت کرد کە یەکێک لە کچەکانت طبعاً منەمێ بە سپاسەوە بۆ کچێکی هەڵەبجەی سپاسی تۆ و خانەوادە و کچەکەشت بکەم کە هۆنراوەیەکی نووسیەوە بۆ هەڵەبجە بووە کردوتی بە گۆرانی بۆ شاری هەڵەبجە بزانم ئەمە چۆن بوو ئەم بیرۆکەیە لە لای کچەکەی تۆ سەری هەڵدا چۆن بوو ئەمەی بەلاوە بوو یعنی کردی بە گۆرانی چۆن بوو؟ As we were talking before the program, that you mentioned one of your daughter wrote a poem and a melody of a song for Halabja. I would like you to talk a little bit about that idea. How? Yeah. When my daughter was here with the original team in 2003, لەگەڵ یەکەم تیما کە کچەکەم 2003 هات بوو بۆ کوردستان داوەتیان کرد بوو بانگێشیان کرد بوو کە بچێ بۆ هەڵەبجە و مۆنومنتەکە ببینێ بۆیە وەکو چۆن لە پڕەکە نیگاهێکی بۆ بێ هیچ فکرێکی ئەوەی نەبوو بەڵام چۆن دڵشکاو بوو بۆ هەموو تراژیدیایی کە بینی بووی لەوێ کەسێکی مۆسیقیە بۆیە لەو کاتە ئەو گۆرانەی نووسی بوو وەکو چۆن یەکەم دێڕیشیەوەیە کە بە ئاشتی بن و بە ئارامی بن و هەڵەبجە و عەدالەت یا دادپەروەری بە دڵنیاییەوە ڕۆژی دێ. The desire of my family, my children, is that Kurdistan experience peace. دووبارە وەک چۆن خۆم و خێزانەکەم و هەمومان هەمیشە ئاواتە خوازین کە کوردستان لە ئاشتیا بژی بە عەدالەتی بەدادپەروەری بژی. باش بزانم بەڕێز جەفری بە حکمی ئەوەی کە باسی ئەوت کرد کە 21 ساڵە تۆ لێرە ئەژیوە خۆت چیتەتە شاری هەڵەبجە ئەوەت بینیوە ئەو کارەساتت بینیوە ئەو بەشێکی بچووکی کارەساتەکەی ئەگەر بڵم بەشێکی زۆر بچووکی کارەساتەکەیە کە تۆ بینیوتە کە تۆ خێزانەکەت بینی و یانە دڵیان شکاوە باسی ئەوەت کرد باسی ڕاپەڕینت کرد کە خۆت لەوانەیە مێژووی کرد لەسەر خوێن دەبێتەوە ئێمە خاوەنی ڕاپەڕێنین بۆ منە خاوەنی هەڵەبجەین خاوەنی جینۆسایدی ئەنفالین بەداخەوە خاوەنی ئەنفالی بەرزانیەکانین ئێمە خاوەنی زۆر جینۆسایدین وەکو کورد تا چەند لەگەڵ ئەوەیە کە ئێمە ئەو هەموو نەهامەتیەمان چەشتەوە لە ئێستاشە بە ئێستاشەوە کە ئێمە لە وڵاتانی دراوسێوە بۆ نمونە دژایەتیمانەکرێ لە وڵاتانی دەوروبەرە و دژایەتیمانەکرێ تا چەند لەگەڵ ئەوەیە کە کوردستان سربەخۆ بێ سربەخۆیی بەدەست بێنێت. As you've seen Halabja, this might be a very small part of all the other tragedies of Barzani tragedy, the Anfal, the other tragedies that Kurdistan have, and the 1991 revolution. So all of that, Halabja is a part of it. So the Kurdish dose is much bigger than that. And from your opinion, that we have suffered all that,
how do you believe Kurdistan should be from now on? It's unfortunate under بەڕاستی جێی نیگەرانیە کە بەهۆی سەدامەوە کە زانیاریەکان زۆر بەکەمی دەربارەی عێراق چۆ دەرەوە بە تایبەتیش کوردستان بەڵام ئێستا کە کات ڕۆیوە و خەڵکێکی زۆر دەربارەی تراژیدیەکانی کورد و عێراق ئەبینن ئێمە وەک خۆمان وەکو ڕێکخراوی خۆمان هەمیشە هەوڵمان داوە تیمە بێتە ئێرە بیان بینە هەڵەبجە بیان بینە ئەمنە سوورەکە بۆی تراژیدیەکان و ئەوەی کوردستان بەڕاستی زۆر ئاستەمە زۆر قورسە بەوان کاریگەرێکی زۆر جێهێڵێ لەسەر هەر یەکێک لەوە بۆیە من بەو پەڕی ئینی خۆمەوە دژی ئەو نائەدالەتی و دادپەروەریەم کە دژی کوردەکان بووە بەڵام کۆمەڵە خەڵکی زۆر زۆریش هەیە کە ئاڵێن بەڕاستی نەماویستۆ بەو شێوە بۆیە من وەکو خۆم ڕۆڵی من بەڕاستی ئەوەیە پێم خۆشە سەپۆرت بمیا پشتیوانی ئەوەی کە کوردەکان ئەیانەوێت تەنانەت ئەگەر تووشی کێشەشم کا من لام گرنگ نییە بۆیە هەمیشە سەپۆرتی دۆزی کوردەکەم. سپاس. بزانم چەند وشە فێر بوویت چەند وشەی کوردی فێر بوویت How many Kurdish words do you know? There's a joke. نوکتەیەک وەکو نوکتە هەیە. Well, the first term may have been Karavagnia. یەکەم وشە ڕەنگە بیزانەوەی کە کارەبان ئەوە شتێکی ئاساییە لە 2003ەوە دەزانم. But with my team, there's a joke. My favorite term is pinch-hazar. لەگەڵ تیمەکەی خۆمانە نوکتەیەکمان هەیە کە زۆر پێمان خۆشە باڵین 5,000. If I take a good picture, I charge them pinch-hazar. ئەوە ناگەر ڕسمێکی جوانی کەسی چاندگرن 5,000 دیێسەنم. هەرچیەکەکەم بە 5,000. But I probably know about 50 words. تقریباً ڕەنگە بتوانم بڵێم 50 وشە ئەزانم. Just because I'm here for short time. لەبەرەوەی کە من کاتێکی زۆر کورت لێرە ئەمێنمەوە. I'm very fluent in Spanish. ئیسپانیەکی زۆر باش قساکەم و ئینگلیزیش زمانی خۆمە. هیوادارم کەمێک زیاتر فێری کوردی بی هەرچەند ئێمە ئەو کەسانی کە بیانین هەر کەسێک بکە بێتن کوردستانەوە ئێمە میوانی ئێمە یخێنە سەر چاومان ئەنی هەوڵێن هەمیشە ئێمە خۆمان بگونجێنین لەگەڵ میوانەکەیە وا خۆمان نیشان ناین کە میوانەکە بۆ نمونە فێری کوردی بێ حەزەکەین ئێمە فێری زمانەکەی ئەو بین. From our culture as Kurdish, we always want to be very much hospitable and also always try to suit ourselves with the situation of the visitors that are coming. And as Kurdish say, we put them on our eyes. They are so precious to us. But I hope you learn a little bit more Kurdish. Yeah, it's always on my wish list. Awa yechaka la listi arzokanam ka inshallah. Sometimes I think with 2 languages, my hard drive is full. Hane jalka hard drive khom du zmana wa astakam ka probube. Never forget my precious Kurdish. بەڵام هەرگیز ئەوەی کە لە خەیاڵم دەرناچێ و لە مێشکم دەرناچێ ئەو کوردە ئازیزانە و خەڵکە خۆشەویستەی ئێرەیە بۆیە هەمیشە هەستی خێزان و کەس و کاری خۆم هەیە وایە. باش سپاس دەکەین ئێمەش هەر کەسێک تێ کەڵاومان بە هەمیشە بەشێکە لە خێزانەکەمان. بزانم بەڕێز جێفری پێم خۆشە لە دوا پرسیارمە باسی ئەوەت لێ بکەم کە لە نوێترین پرۆژەتانە بۆ ئەم ساڵ پرۆژەیەکە کە سەپۆرتی ئەو منداڵانە ئەکەن کە بۆ نمونە بێباوکن یاخود بێخێزانن یاخود خێزانیان هەیە بەڵام کەم دەرامەتن. پێم خۆشە بزانم ئەم پرۆژەیە چۆنە بیرۆکەکەی چۆن بوو و چۆن کەسێک بیەوێت کە لە پرۆژەی ئێوە بەردەوام بێت. As we mentioned previously, one of the most current projects of the organization is the educational sponsorship. We would like to learn a little bit more about that and how someone can be part of the support. One of the things we're extremely excited about, this initiated in the Ashti camp. اشتێک لەوانەیە کە زۆرجێ خۆشحاڵیەوەیە کە ئەم
بیرۆکەیە لە کەمپی ئاشتیەوە سەری هەڵدا چەندین خوێندکار نەتوانی بستنەوە بەرخێندن لە بەرەوەی کە جلوبەرجیان پێویست بوو پێداویستی قوتابخانەیان نەویست لە زستانە زۆر سارد بوو جلوبەرجیان نەبوو و کتێب و تیانوس و پێنووسیان پێویست بوو بۆیە فکرەکە لێەوە سەری هەڵدا کە تیمەکانی کە لە ئەمریکاوە دێن هاوکاری ئەم هەر یەک لەوان سپۆنسەری یەک منداڵکە یەک خوێندکار بۆ بڕی $42 مانگانە بچێ بۆ ئەو خوێندکارە بەڵام ئەم $42 هەرچەند کەمە بەڵام ژیانی ئەوانی گۆڕی ئێستا کە چالاکیەکانمان بردوۆتە کەمپی باریکە لەوێ بەردەوامین بە هەمان شێوە 150 مناڵ لەوێ سپۆنسەر کراون ئامانجمان بگاتە 200 خوێندکار لە کۆتایی ئەم ساڵە بەڵام ئەوەی جێگەی دەستخۆشی و خۆشحاڵیمانەوەیە کە خەڵکی لۆکاڵی کوردیش ئێستا سپۆنسەری مناڵەکانەکەن دووبارە ئەمە هەر ئەوەیە کە کوردەکان هەروایان لێ چاوەڕوانەکرێ ئەو ڕۆحی بەخشینە و هەست بە بەرپرسیارکردنەیە کە بۆ ئەو مناڵانەی کە ڕاستی ئەو هەلایان نییە کە بتوانن بخوێنن ئەگەر بتێ هەر کەسێک بێ بەشدار بێت لەوانەیە سەردانی یەکێک لە ئۆفیسەکانمان بکە و زانیاری زیاتری پێدەن کە چۆن بەشدار بێت و کۆنتاکت و هینیش خۆشمان جێ هێڵین لەگەڵتان نەتوانن ئەگەر حەزەکەی بتوانی بێڵێت کۆنتاکتەکەتان لە ڕێگەی چێوە ئیمێڵەوە یاخود لە ڕێگەی ئەوەی کە سەردانتان بکەن بۆ وەبزان ئێوە دوو شوێنتانەیە لە گەڕکی بەختیاری و ڕاپەڕین هەر بە ناوی ڕێکخراوی نێودەوڵەتی ئێن-تو-ئێنە هەر فێرخوازێک بێوێت ئەتوانێت بەشدار بێت ئەو خێرە بۆ خۆی کالای خۆمانەڵەن ئەو خێرەکە هەر کەسێ بێت هەر مناڵێ بێ مناڵێ بێ دوان بێسییان بێ ئەتوانێت سپۆنسەری بکات و پارەی خوێندنی بۆ بات بۆ ساڵانە ئەوەی هەڵەش نەبم لە ئینستاگرام و لە پیجەکانیش ئێوە هینتانەیە لە ئینستاگرام لە فەیسبووکیش ئەتوانن بە دوایە بگەڕن هەربوون سەرڕێکخراوی ئێن-تو-ئۆ یەکسەر ئەیهێنێ ئەتوانن لە ڕێگەیەوە کۆنتاکت بکەن بەڕێز جێفری من ئەمڕۆ زۆر سوپاسی تۆ ئەەکەم سوپاس بۆ ئامادەبوونت سوپاس بۆ ئەوەی کە هەمیشە کار و پرۆژەکانت بۆ بەکارێکی خێرخوازی بۆ کوردستان و بۆ مناڵانی کوردستان هیوادارم نمونەی تۆ و هاوشێوەکانی تۆ زۆر بێ سوپاس We really appreciate having you with us and we are really grateful for you always being a support and serving the region. Thank you so much for this opportunity. زۆر سپاس بۆ ئەو هەلە بەو هیواین کە خەڵکێکی زۆر لە ئامانجەکەی ئێمە کە هەوڵی بۆ دێن تێبگا و خزمەتی زیاتر بکەین لە سلێمانی دووبارە سپاس زۆر سپاس بۆ بەڕێز کە کامەرانیش کە وەکو وەرگێر ئەمڕۆ لای ئێمە میوان بوو سپاس بۆ خات و شەیماش کە ڕێخەری ئەم چاوپێکەوتنە بوو سپاس بۆ بەڕێز جێفری گۆردن کە بەڕێزیان دامەزرێنەری نێودەوڵەتی ڕێکخراوی ئێن-تو-ئێن بوون ئەمڕۆ لای ئێمە میوان بوو قسە و باسمان کرد لەسەر کار و پرۆژەکانی ڕێکخراوی ئێن-تو-ئێن تا پرۆگرامێکی تر هەر شاد بن خواتان لەگەڵ